نوری نەمر لە نووسینی محەممەد فەتحوڵڵا گولەن خوێندنەوە هیوا کۆیی خوێندنەوەی ئایەت و حەدیس محەممەد عەبدولغەنی. بانگەواز بەشێک بوو لە سروشتی. بانگەواز لای سەروەری جیهانیان صلی اللە علیه وسلم وەک خوویەک، وەک پارچەیەک وابوو لە بوونی. کاتێک گیانێکی خاوێنی بەرچاو دەکەوت و دەرفەتی گەیاندنی بانگەوازەکەی بۆ نەدەڕەخسا، تووشی سەختیەکی گیانسێنی وەک ئەو سەختیانە دەبوو کە ئێمە لە کاتی دەستنەکەوتنی پارچەیەک ناندا، یان لە کاتی دەستنەکەوتنی قومێک ئاوی خواردنەوەدا، یان تەنانەت لە کاتی نەبوونی هەوای پاکدا بۆ هەناسەدان تووشمان دەبێت. دەتوت باکی نییە لە خواردن و خواردنەوە. جاری وا هەبوو چەندین ڕۆژ بەسەر یەکەوە بەڕۆژوو دەبوو. جاری واش دەبوو هەر ئەوەندەی کە نەمرێت خواردنی دەخوارد. وەک بڵێی خەمی بانگەواز ئارەزووی خواردنی تێدا نەهێشتووە. چۆن فریشتەکان بە زیکری خوا دەژیان، ئاواش حەزرەتی محمد صلی اللە علیه وسلم بە تەبلیغ دەژیا. جا هەر ڕۆژێک سینەیەکی خاوێنی بۆ پەیامەکەی بدۆزیبایەتەوە، ئەوا ئەو ڕۆژە زیندە و گەشاوە دەبوو. قورئانی پیرۆز بەم شێوەیە باسی ئەم حاڵەتەمان بۆ دەکات. لعلک باخع نفسک الا یکونوا مؤمنین. ئەی پێغەمبەرەکەم هەر لەبەر ئەوەی ئیمان ناهێنن، خەریکە دەستت دەچێتە خۆت. دووبارە لە ئایەتێکی تردا بەم جۆرە لەگەڵی دەدوێ. فلعلک باخع نفسک علی آثارهم ان لم یؤمنوا بهذا الحدیث اسفا. ئەی پێغەمبەر، لە تاو خەم و پەژارەی ئەوەدا کە باوەڕ بەم قورئانە ناهێنن، خەریکە خۆت دەفەوتێنیت. بەڵێ، ئەو لە هەر جێیەک ناوچاوێکی بێ سوزدە و ڕەشەڵگەراوی بدیایە، هەوری خەم بەری ئاسمانی دەروونی دەگرت و دڵی دەگوشرا. بینینی هەر مرۆڤێکی دوور لە ئیمانیش، زریانی پەژارەی لە ناخیدا هەڵدەگیرساند. جا خۆ ئەمە لە ڕۆحیدا هەر هەبوو. پێغەمبەرایەتیش هات و قووڵییەکی تری پێ بەخشی و ڕەهەندێکی دی خستە سەر. ئەمەش نموونەی یەکێک لە قوتابییەکانی و دەردەداری سەردەمەکەی. ئەوەتا لەگەڵ ئەوپەڕی هەستیاری و بەتەنگەوەبوون لە بەجێهێنانی فەرمانەکانی شەرعدا، کەچی کاتێک لێی دەپرسن، بۆ هاوسەرگیریت ئەنجام نەداوە؟ لە وەڵامدا دەڵێت، لەتاو بیرکردنەوە لەو هەموو دەرد و مەینەتیەی بەسەر ئوممەتی محەممەددا هاتووە، هەرگیز کات و دەرفەتی ئەوەم نەبووە بیر لە هاوسەرگیری بکەمەوە. بەڵێ وایە. ئەمەیە خەیاڵی پێغەمبەر و میراتگرانی پێغەمبەر. وا دەزانم دنیاش ئەمڕۆ چاوەڕوانی ئەم چەشنە دەردەدارانە دەکات. جا مادام باسەکە گەیشتبێتە ئێرە، پێمخۆشە نمونەیەکتان بۆ باس بکەم کە لە زۆر جێی تریشدا باسم کردووە، چونکە ئەم نمونەیە لە هەمانکاتدا ڕەهەندێکی تریش بۆ باسەکەمان زیاد دەکات. لە ئەڵمانیا برایەکی ئیماندارمان بۆ ماوەیەک بەکرێ لەگەڵ ماڵێکدا دەمێنێتەوە. بەو ڕۆحە موحەممەدیەی کە لە گەوهەریدایە، کاریگەری لە ئەندامانی ئەو خێزانە دەکات کە لەگەڵیان دەژین. خوای گەورەش ئەم دەکاتە هۆکاری هیدایەتیان و موسوڵمان دەبن. لە پێشدا پیاوی ماڵەکە، پاشان خانمەکەی و بەدواشیدا منداڵەکانیان ئیمان دەهێنن. بەم شێوەیە ماڵەکە گیانی ژیانەوەی بە بەردا دەکرێت و ڕەنگی گۆشەیەک لە گۆشەکانی بەهەشت دەگرێت. ڕۆژێکیان خاوەن ماڵ لە گەڵ ئەم برایەمان دەکەوێتە گفتوگۆوە. کت و پڕ خاوەن ماڵ کە نوری هیدایەت هەردەمە و دەلاقەی کۆمەڵێ هەستی نوێی بە ڕووی مەیدانی ڕۆحیدا دەکردەوە، بەم برایەمان دەڵێت، برام، تۆم زۆر خۆش دەوێت، بە جۆرێک کە حەز دەکەم دڵم دووتوێ بکەم و لە ناویدا بۆ هەمیشە هەڵتگرم. چونکە تۆ بوویتە هۆکاری هیدایەتم و ژیانێکی هەمیشەییت دەست خۆم و خێزانەکەم خست. بەڵام لە هەمانکاتیشدا ئەوەندە لێت توڕەم، حەز دەکەم ئێستا یەخەت بگرم و تا هێزم تێدایە ڕاتبوەشێنم. ئەزانم ئێستا دەپرسی بۆچی؟ ئاخر لەبەرچی؟ با بۆت باس بکەم. بە ماوەیەکی کەم بەر لە هاتنی تۆ باوکم وەفاتی کرد. لە کاتێکدا ئەو زۆر لە ئێمە شایستەتر بوو بۆ موسوڵمانێتی، خاوەن ڕۆحێکی خاوێن و ژیانێکی بێ خەوش بوو. خۆ ئەگەر پێش وەفاتی ئەو بهاتیتایە، دەبوویتە مایەی هیدایەتی ئەویش و باوکیشم تاجی موسوڵمانێتی لە سەر دەنا. ئیدی لەبەر ئەم درەنگ هاتنەتە کە دەڵێم زۆر لێت توڕەم. ئەم سەرکۆنەکردنە وەک ناڵەی هەموو ئەوروپا، بگرە هەموو دونیا دێتە گوێم. من وەک خۆم زۆر دەترسم لەوەی کە لەو دونیا یەخەم بگیرێت و لەسەر ئەوە لێپرسینەوەم لەگەڵ بکرێ. چونکە لەو باوەڕەدام کە وەک پێویست پەیام و بانگەوازی ئیسلامم پێ نەگەیاندوون. سووربوون لەسەر تەبلیغ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر بە تەنگ بانگەوازی خەڵکیەوە بوو، نەیدەویست تەنها کەسێکیش بمێنێ لەسەر زەویدا کە حەق و حەقیقەتی پێ نەگەیشتبێ، هەر بۆیە وەختێ کەسێک دەهاتە لای، بێ هیچ وەستانێک و بەو پەڕی جدیەت و تالوکەوە دەریای بوونی وەشەپۆڵان دەکەوت و بە شێوازێکی ناوەزە و گونجاو هەوڵی دەدا پەیامەکەی پێ بگەیەنێ. جا با تەمەشای حاڵی بکەین وەختێ لە دوا ساتەکانی ژیانی مامیدا لە پەنا سەریدا وەستابوو. بانگەوازی ئەبو تاڵیب. ئەبو تاڵیب ئەو کەسە بوو کە زیاد لە 40 ساڵ پێغەمبەری خوای لە خۆ گرت و پارێزگاری لێ کرد. کاتێکیش سەروەرمان پێغەمبەرایەتیەکەی ڕاگەیاند، موشریکانی مەککە بۆ یەکەم جار وەک قەڵایەکی سەرکەشی نەبەزی و ئەبو تاڵیبیان لە بەرامبەر خۆیاندا بینیەوە. هەتا ئەو قەڵایەش بە پێوە بوایە بە هیچ جۆرێک دەستیان نەدەگەیشتە ئەو نازدارە. بەڵام وا ئێستا ئەو ئەبو تاڵیبەی لەبەر خاتری پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سینگی بەڕووی هەموو ناخۆشی و تەنگانەییەکانیدا دەرپەڕاند و لەپاڵ پیری و نەدارییەکەشیدا بەرگەی سێ ساڵی ئابڵۆقەی گرت و پشتی لە پێغەمبەری خوا نەکرد لەسەر دۆشەکی مەرگە و کۆتا هەناسەکانی دەدات پێغەمبەری خواش هەر بۆی بڕەخسایە دەهاتە لای و داوای لێ دەکرد کە بڵێت لا الە الا اللە و پێی دەوت تەنها ئەم وشەیە بڵێ تا لە قیامەتدا شەفاعەتت بۆ بکەم. بەڵام ئەو ڕۆحە ڕەشانەی کە لەو کاتەدا چواردەوری ئەبو تاڵیبیان تەنیبوو، ڕێگر دەبن لەوەی بە هیدایەت بەهرەمەند بێت، بۆیە کاتێک دوا هەناسەی دەدا دەڵێت، لەسەر دینی عەبدولموتەڵیب و خوا باشتر دەزانێت، کەشتیەکەی لە کیس دەچێت. لە بەرامبەر ئەم دیمەنە خەمناکەدا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەری هەنسکەکانی پێناگیرێ و دەداتە پڕمەی گریان و دەڵێت، مەگەر ڕێگریم لێ بکرێت، وەگەر نا داوای لێخۆشبوونت بۆ دەکەم. بەڵام دواتر خوای گەورە لە ڕێی ئایەتێکەوە پێغەمبەرەکەی قەدەغە دەکات لەو خەم و پەژارەیەی کە ناخی هێنا بۆ کوڵین. ئایەتەکە دەفەرموێت. ما كان للنبي والذین آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحیم. بۆ پێغەمبەر و ئەوانەی باوەڕیان هێناوە ڕەوا نییە داوای لێخۆشبوون بۆ موشریکەکان بکەن، هەرچەندە ئەوانە، ئەو موشریکانە، خزمی نزیکیش بن. دوای ئەوەی کە بۆیان ڕوون بووەتەوە کە بەڕاستی ئەوانە ئەهلی دۆزەخن. باشترین کەسێک کە دەرکی بە ڕادەی ویست و ئاواتەخوازی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام کردبێت لە بابەتی هیدایەت وەرگرتنی ئەبو تاڵیبدا حەزرەتی ئەبو بەکرە. ئەوە بوو لە پاش فەتحی مەککە ئەبو قوفاحەی باوکی بە ساڵاچووی دەهێنێتە خزمەتی سەرداری هەردوو جیهان تاوەکو ئەویش دەستی لە نێو ئەو دەستە موبارەکە بنێ و لە حزوری پێغەمبەری خوادا موسوڵمان بوونی خۆی ڕابگەیەنێت. وەختێ ئەم پیاوە پیرە نابینایە ئیمان هێنانی ڕادەگەیەنێت، ئەبوبەکر دەخزێتە گۆشەیەکەوە و قوڵپ قوڵپ دەگری. کاتێکیش پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هۆی گریانەکەی دەپرسێت، هاوەڵی ئەشکەوت بەم شێوەیە وەڵامی دەداتەوە، یا رسول اللە زۆر بە ئاواتەوە بووم باوکم بە هیدایەت بگات، وا ئێستا خوای گەورە ئەو ڕۆژەی بە نسیب ئەو و منیش کرد. بەڵام من هیدایەتی ئەبو تاڵیبم زۆر لە هیدایەتی باوکم پێ خۆشتر بوو چونکە تۆ زۆر ئاواتەخوازی ئەوە بوویت کەچی هیدایەت بە نسیبی ئەو نەبوو ئەمەم بیر کەوتەوە بۆیە کەوتمە گریان. نوری نەمر.